وەڵاهی شتێک هەیە لە قەتل خراپترە، لە کوشتن خراپترە، والفتنە اشد من القتل، خوا لە قورئانا ئەفەرموێ فیتنە و فەساد زۆر زۆر لە قەتل خراپترە. باوکی بەڕێز ناکرێت تۆ مناڵەکەت ناکوژی بەڵام تووشی فیتنەی ئەکەی لە فیتنە خراپتر، کاتێک کە خوا جل جلاله ئەفەرمێ ولا تقتلوا اولادکم من املاق، زانایانی اصولی فقه ئەفەرموون قیاسی بەر حەیاتی ئەکەی بەڵام تووشی فیتنەی ئەکەی بە دەستی خۆت. تۆی ئایپاتی بۆ ئەکڕی، تۆی ئەنتەرنێتی بۆ ئەکڕی، تۆی سنووری بۆ دانانێی لە ماڵەوە، تۆی وەها لێهاتووە سەیتەرە ناکەی بەسەر شاشەی ماڵەکەتا، هەر کەسە بە مەیلی خۆی و بە شێوازی خۆی بەکاری ئێنێ. بۆیە ئەزیزەکانم وەڵاهی ئەم ئایەتە تەوەجوهێکە بۆ هەر هەموومان، لەگەڵ ئەوە باوک ئەو قەداسەتە گەورەی هەیە، ئەم ئەرکە گەورەی هەیە، ئەبێ بزانێ مناڵەکەی چۆن پەروەردە ئەکا. ئەبێ بزانێ لەسەر چی بونیادی ئەنێ، ئەبێ بزانێ چۆن عەقیدەی ئیسلامی لە دڵیا دائەمەزرێنێ. خوا جل جلالە ئەفەرمێ، یا ایها الذین آمنوا قوا انفسکم واهلیکم نارا، هۆ ئیمانداران ئاگاتان لێ بێ، بپارێزن خۆتان، نەفسی خۆتان یەکەم جار، دوایی ماڵ و مناڵتان، خێزانت، مناڵت، کچت، هەمووی بپارێزە لە چی؟ لە ئاگر. وقودها الناس والحجارە، کام ئاگر؟ بەخوا ئاگرێک کڵپە و بڵێسەی وەقودەکەی، قوت و هێزەکەی بەردە لەگەڵ مرۆڤە، کەئەنەما نەوتەکەی، غازەکەی، بەنزینەکەی بریتیە لە چی؟ لە مرۆڤ و بەرد. بپارێزە مناڵەکانت لەمە. علیها ملائکە غلاظ شداد لا یعصون اللە ما امرهم ویفعلون ما یومرون. بپارێزە مناڵەکانت، کۆمەڵێ مەلائیکە لە بەهەشتا هەن، لە ناو جەهەنەما هەن، هیچ سۆزێک ناکەن بەرامبەر بە خۆت و خێزانت ئەگەر هاتوو لێرە ساڵح نەبوو. ویفعلون ما یومرون، هەر ئەمرێکیان لە خواوە پێ بکرێت جێبەجێی ئەکەن. بۆیە ئەمە ئەمری خوایە، قو فعلی ئەمر. بپارێزە، خۆت بپارێزە، مناڵەکەت بپارێزە. ناکرێ بڵێم وەڵاهی لەبەرئەوەی گوناه بۆتە مۆدە ئیتر هەموومان شوێنی کەوین. فەرموو لەناو ئەوروپایا سەیرکە، بڕۆ لەناو ئیسرائیلا سەیرکە بە حیساب زۆر پێشکەوتووە و خەڵکی جاهیلی ئێمە شانازی بەو پێشکەوتنە مادیەکەوە ئەکات کە ئێمە شەرمەزاریی بەرامبەر بە پێشکەوتنی مادی بەبێ مەعنا دەرەبڕین. فەرموو بزانە ئەو کەسانەی کەوا پێش ئەکەون کێن؟ بزانە دەیان شاشە لە ماڵەکەیا هەیە؟ بزانە هەموو کاتەکەی بە فلیم و ئەنواع جۆری بەرامیجی بێ کەڵکەوە و ئیخباری بێ کەڵکەوە سەرفەکا. ئەوان یەن ئیخبار دروست ئەکەن نەک گوێ لە ئیخبار بگرن. بەڕاستی ئێمە لە هەرێمی کوردستانا خەڵکی موسوڵمانی ئێمە زۆر بچوک سەیرەکە. حەدەثێکی ئیخباری بە ئێمە دروست ناکرێ هەموومان سەیری ئیخبارەکەین. کەسێکمان نین بێن تەحلیلێکی با بڵێن دوو ڕۆژەی دوای ئەمڕۆی سیاسەت کەین و هەمووشمان بووینەتە سیاسی و خەریکی ئیخبارات و یان دوو گۆڵی یان فلیم یان ئیخبارات حەلقە لە دوای حەلقە سەیرەکەین. ئاخر چۆن جوابی خوا بدەینەوە ئەگەر هاتوو مناڵێکمان بەهۆی ئەم شاشەیەوە فەوتا چی بڵێن بە رب العالمین کاتێک کە خوای گەورە فەرمی ولا تقتلوا اولادکم خۆم بەدەستی خۆم مناڵەکەم کوشتبێ و لەناوم بردبێ و تووشی فیتنەم کردبێ چی جوابی خوا بەمەوە کە نەمتوانێ مناڵەکە پەروەردە کەم بۆیە بەڕاستی ئینسان کە بوو بە باوک ئیتر ژیانی نامێنێ ئیتر ئیسراحەتی نامێنێ. ئەی باوکی بەڕێز وەکو جاران نیە ئێوارە بڵێی ئیسراحەتەکەم و دەرگاکانم داخست و بخەوم بەخوا شەویش ئەبێ نەخەوی ئێستە کافر هاتووە کاری لەسەر ماڵی ئێمە کردووە بە کونی ماڵەکانا بە هەوای ماڵەکانا یەتە ژوورەوە هێرشەکا بۆ سەر ماڵ و مناڵی تۆ ئەیفەوتێنێ بۆیە ئێمە باوک لە ئەمڕۆیا زۆر ماندووبوونی هەیە ئەبێ یەک کۆمەڵ یاسای کۆنکرێتی لە ماڵەوە دانابێ گوێ بەوە مەدە ئیعلامی درۆزنی ئەمڕۆ هاوار بکا و بڵێ باوک سالاری ئەخر باوک سالار نەبێ کێ لە ماڵەوە سالار بێ ئەخر ئەگەر دایک میهرەبان نەبێ کێ لە ماڵەوە میهرەبان بێ هەموو ئەو قسانەی کە ئەمڕۆ ئەکرێن فائیدەی فلسێکی نییە ئەگەر هاتوو مناڵەکەی خۆتێ لە دەستدا بۆیە زانایان ئەفەرموون نەجاحی متکامل ئەوەیە کە ئینسان ئەولادەکانی بە ساڵحی ببینێتەوە. بەخوا ئەگەر سەد مزگەوتێ دروست کردبێ ناکاتە ئەوەی ئەولادێکی خۆت ئەبینی بە ساڵحی کە بە دوای خۆتا دوعایەکی خێرت بۆ ئەکات و ئەبینی ڕۆحی قورئان و ڕۆحی سوننەتی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم تیا ڕەنگ ئەداتەوە. بۆیە عەزیزانم ئەوەی جوهدە لەسەر ئێمە ئەبێ توانات هەمووی سەرف کردبێ. وەڵا لەبەر کەمێ خەوی تۆ مناڵێکت فەوتا تۆ گوناهباری. وەڵا لەبەر ئەوەی کە خۆت ئیسراحەتێ بکەی گوێت نەدایە مناڵێکت فەوتا وەڵاهی گوناهباری. چی جوابی خوا ئەدەیتەوە لەبەردەمیا ڕاگیرای. بۆیە خۆشەویستانم. ئێمە پێویستمان بە دڵی ئارام و ماڵی ئارام هەیە هەتاوەکو نیشتیمان و وڵات و شار ئارام بێ. ئاخر ئەگەر دڵمان ئارام نەبوو، ماڵمان ئارام نەبوو، کافر هات مناڵەکانی فڕاندین، بەخوا کاتێک ئەزانین ئارامی لە شار و لە نیشتیمانە هەڵئەگیرێ، وەکو عەرزم کردن ئەم ئوممەتە لەسەر دوو شوڕا پەیوەستە، شوڕایەکی زۆر گەورەی گشتیمان هەبوو خیلافەتی ئیسلامی، ملیۆنێ شوڕای، ملیارێ شوڕای بچوک بچوکمان هەبوو کە ئوسرەکانە. شورای گەورەمان ڕوخاوە نابێ بهێڵێن شورای بچوک بڕوخێ. کافر ئەوێی تەواو کردووە سەت ساڵە و پەلاماری ئێستە شورای بچوک ئەدا. بۆیە ئەبێ بەڕاستی ماڵەکانمان بخەینە ناو حسنێکی گەورە، پارێزگاری لێ بکەین، لعل خوای گەورە دەرگای خێرمان بەسەرا ئەکاتەوە و سەرفرازی بەردەم دیوانی ئەو ئەبین.